لە زنجیرە دەرسەکانی ڕابردووە باسی مەسلەی عەقیدەمان کرد وەکو ئەو ڕوکنە، پاشان باسی عیبادەتمان کرد وەکو ڕوکنی دووەم یا گۆشەی دووەم. لە گۆشەی سێهەمین ئێستا کە باز لە شەریعەتەکەین. لە دەرسی ڕابردووە پێناسەی شەریعەتمان کرد لە ڕووی زاراوەیەوە، پێشتریش لە ڕووی زمانەوانیەوە و پەیوەندی نێوانیان، پاشان بەچی ئەوترێ شەریعەت. شەریعەتیش ئەوە نییە کە ئەو خەڵکەوا لێی تێبگا مجرد بەوەندەیە کە ڕێی ئیمامی ئەبوو حەنیفە و ئیمامی شافعیە و دێقەی چێکەم خەڵکەژە گەروازی لێبێنێ. ئەمە جۆرەکە لە فێڵکردن و چەواشەکاری، چونکە ئێمە کە ئەڵێن شەریعەت مەبەستمان هەموو دینەکەی وەکو لە دەرسی ڕابردووە ڕوونمان کردەوە. ئێستا پێکی کە ڕوونکەینەوە لەوەی کە ئێمە دائیمە ئەڵێن شەریعەت بوارێکی تەوحید و شرکە، بوارێکی ئیمان و کوفرە، بوارێکی ناسینەوەی ئیسلام و جاهلیەتە، وەک چۆن وەرگرتن و ڕاپەڕاندنی شەریعەتەکەی خوا بە هەردوو مانا گشتگیری و تایبەتیەکەی فقهەوە کە باسمان کرد لە دەرسی ڕابردووە یەک خواپەرستیە، بە هەمان شێوەش وەرنەگرتن و ڕەفزکردنەوەی حکم و یعنی یاسادانان و حکمکردن و داوەری نەبردنە لای شەریعەتەکەی خوای پەروەردگار ئەویشە چەتەخانەی شرک و کوفرەوە. ئەمە ئەشە بەم دوو ڕوکنەی شەریعەت ڕوونکەینەوە کە ناومان ناوە دوو ڕوکنی شەریعەت. ئیسلام کە یاسا و ڕێساکانی ناو لێ ئەنە شەریعەت مەبەستی لەم شەریعەتە دوو ڕوکنی سەرەکیە. ڕوکنی یەکەم تەسلیم بوون بەوەی کە تەنها خوای گەورە مافی یاسا و ڕێسا داڕشتنی هەیە، ئەمان پەیوەندی هەیە بە خوای پەروەردگارەوە. دووهەم پەیوەندی هەیە بە داوەری بردنە لای شەریعەتی خوای پەروەردگار کە پەیوەندی بە ئێمەوە هەیە. باس لە یەکەمیانەکەم ئێستا تەسلیم بوون بەوەی کە تەنها خوای پەروەردگار مافی یاسا و ڕێسا داڕشتنی هەیە، یعنی قەناعەتی تەواو بەوەی کە تەنها خوای گەورە مافی یاسا و ڕێسا داڕشتنی هەیە و دەسەڵاتی سەروەری هەر بۆ شەریعەتەکەی ئەوە، چونکە تەنها ئەو مافی حاکمێتی مطلقی هەیە. ئەمەش لە داواکاریە بەڵگە نەویستەکانی عەقیدەی ئیسلامە. مسلمان باوەڕی وایە کە سەروەری بۆ غەیری شەریعەتەکەی خوای پەروەردگار نابێ، بۆ هیچ یاسا و ڕێسایەکی تر ناشە تەرخان بکرێ، چونکە مەرجعیەتی هەموو ئاراستەیەکی ژیانی تاک و کۆمەڵگا و کۆمەڵگا و دەوڵەت لە هەموو ڕوویەکی عەقائیدی، پەرستن، ڕەوشت، ئیدارە، سیاسەت، اقتصاد، جەنگ، ئاشتی، لە هەموو ڕوویەکەوە هەرە بێ لەسەر ئەساسی دینەکە دامەزراوێت. مسلمانان ڕایان لەسەر ئەمە کۆیە، کەس لە زانایان ناکۆچی لە ئەم بابەتە لەگەڵ ئەوانی ترە ڕاجوێیی بۆ دروست نەبووە. هەموو هەرەڵێن شەرع حاکمە و داوەری مسلمانان لەسەر هەر شتێک ناکۆک ببن هەرە بێ بۆ داوەریەکەی بگەڕێنەوە سەر شەریعەتی خوای پەروەردگار. لەم ڕوانگەوەیە کە دەبینین ناوکۆیی و ناکۆچی سەرەکی نێوان حاکمەکانی جیهانی مسلمانان و گروپ و کەسایەتی ئیسلامیەکان ئەم مەسئلەیە. سووربوونی مسلمانان و بەردەوام داواکردنیان لە حکومەتەکان کە هەڵوێستی خۆیان ڕوون ئاشکرا بەیان بکەن و بگەڕێنەوە سەر شەرع و ئەو بچەسپێنن یان ڕەفزیکەنەوە. ئەم حکومەتانی بەسەر جیهانی مسپێنراون کەوتونەتە بارودۆخێکی ناخۆشی خۆیانەوە لە دووڕێگانێک وەستاون، خۆشیان تەبعاً لەلایەکەوە کوفریان هەڵبژاردووە و ڕازین بەوەی کە کافرانی دەرە پشتیوانیان لێ بکاو و لەگەڵ حەز و ئارەزوی خۆشیان ناگونجێن لەلایەکی تریشەوە کەونە ژێرتینی جەماوەرەکەوە لە دوو هەڵوێستان. ئەو میلەتانەی ئەمان حکمیانەکەن داوای چەسپاندنی شەریعەتی ئیسلامیان لێەکەن، ڕۆژاواش کە ئەوانی هێناوەتە سەر حکم و کورسەکانیانە پارێزێ داوای عەلەمانیەت و دوورخستنەوەی ئیسلام و مسلمانانیان لێەکەن لە هەموو مەڵبەندەکانی بڕیاردانی دەسەڵات. ئەمانیش هەر لە ڕەنجی ئەوان بە دووڕوویی خۆیان لەنگەرێ بگرن لەو نێوانێ، ئەیانە هەردوو لا ڕازیکەن. ئەمە شتێکی ممکن نییە. ممکنە خوش ڕازی کا و شەیتانیش. بۆیە شێخ سەلاح الساوی لەو کتێبە نایەبەی کە خوێنی لە چەسپاندنی شەرعەکەیە خوێندمان کە ئەڵێ ئەمە مەسەلەیەکی زۆر دەژوارە، جددی و جێگای گاڵتەوگەپی تیانە، حەقە و جێی گومانی تیانە، ڕوون و ئاشکرای و بواری دیدلێڵی و تەمومژی تێدانی. ئەمە دووڕێیانی نێوان کوفر و باوەڕ، سنووری نێوان یەک خواپەرستی و زۆر خواپەرستیە. ئەمە ئەو مەیدانی دەبڕێگڕاچوونەیە کە دوژمنانی ئیسلام ڕایان چەشاوینەتە ناویەوە کە سوورن لەسەرەوەی دینەکەمانی تێدا ببەزێن و
سورن لەسەرەوە شریعەتەکەمانی تێدا بدەنە بەر گورزی قینی هەندێک لەو بە زیوانەی کە لە تیرەی خۆمان و بە زمانی خۆمان قسە ئەکەن و بە هیوای کەنارخستنی ئەو شریعەتەی خوای پەروەردگار ئەوانیش هەوڵەدەن بێ ئەوەی عەلمانیەکانی دەرێ و کافری دەرەی ڕۆژ ئاوایی یەک قەترە خوێن بڕێژن. ئەم مەسەلەیە پەیوەندی بە هەڵوێستی جەماوەری موسڵمانەوە هەیە بەرامبەر بە مەسەلەی چەسپاندنی شەرعی خوا. دژواری ئەم مەسەلەیەش لەوە دێ کە پەیوەندی بە حکمێکی بچووکی شەرعەوە نییە بە لقێکەوە، وەک هاندانی خەڵکی لەسەر ئەنجامدانی فەرزێک یا جێبەجێکردنی سونەتێ یا بەرهەڵستی کەسێک لە حرام خواردنێک یا ئەنجام دانی گوناحێ، بەڵکو پەیوەندی ڕاستەوخۆی هەیە بە بنەماکانی دین بە بناغەکانیەوە بگرە بە دژوارترین و گرنگترین بنچینەیەوە ڕاستەوخۆ پەیوەستە بە شایەتمانەکەەوە بە سەرەتای هاتنی ناو ئیسلامەتیەکەەوە لە یەکەم هەنگاویەوە کە ڕازیە بەوەی ئیسلام وەرگرە و ئیسلام حکمی بکات پێویستە ڕازیش بێ بەوەی کە شریعەتەکەی خوای پەروەردگار سەروەری بەدەست ئەو بێ. بابەتی ئەم نووسینە پەیوەندی بە باوەڕی پێویست ئەلئیمان الواجبەوە نییە کە خەڵکی لە هەبوونیا سێپلن ئەویستەمی لە نەفسی خۆی کردووە ظالم لنفسه ئەوی مامناوەندیە مقتصد ئەوی بە پشتیوانی خوا پێش بڕچێتی بۆ کاری چاکە و منهم السابق بالخيرات، بەڵکو پەیوەندی بە یەک خواپەرستیەکەوە هەیە ئەو جۆرە یەک خواپەرستی کە هەر لە سەرەتاوە ئیسلامەتیەکەی لەسەر ئەو نەبێدا نامەزرێ ئەوەی کە خەڵکی بە جۆرەی هەڵوێستیان لێی ئەبنە دوو پۆل کافر و مسلمان، ئەوی لە هەر کەسە هاتە دی ئەوە مسلمانە، ئەوی تێیدا نەهاتە دی ئەوە ئیسلامی خستۆتە کەنارە و کافر. ئەم باسە کێشەی هەبوونی ئیسلامەتیەکە هەر ئیسلامەکە خۆی ئەمەیە وەرگرتنی حاکمیەتی و مافی شەرع نووسی خوای پەروەردگار یعنی قبولکردنی ئیسلام. دوودڵی و دڵە ڕاوکە و ڕاڕاییش لە قبولکردنیە یعنی دوودڵی و ڕاڕایی لە وەرگرتنی خودی ئیسلام خۆی. ئەمەمان بەدەرز خوێن کە سڵاساوی لە چەسپاندنی شەرعەکەیە چۆن بە تەفسیل ڕای ئەو عولەما بەڕێزانشی لەسەر هێناوەتەوە. ئیمامی ابن تەیمیە ڕەحمەتی خوای لە بە مەجموعی فتاوایە لە بەرجی دووەمە لە لاپەڕە 267 ئەفەرمێ مرۆڤ کە حرامێکی لەوانە حەڵال کرد کە کۆڕا ئیجماعی لەسەرە یان حەڵاڵێکی لەوانە حرام کرد یا شەرعێکی گۆڕی کە کۆڕای لەسەر بوو یعنی بڕگە شەرعێک، ئەوە بە ئیتیفاقی زانایان و شەرعناسان کافرە و مرتەدە، چونکە ئەو ئاەتە لەسەر ڕایەک لە دوو ڕای زانایان لەسەرەوە هاتوتە خوارەوە کە خوای گەورە فەرموویەتی ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون، هەر کەسێک بەوە حکم نەکا کە خوا ناردوێتی خوارەوە ئەوانە کافرن. هەروەها ئەوەی کە ئەفەرمێ هیچ گومانێک لەوەدا نییە کە هەر کەسێک قەناعەت و باوەڕی اعتیقادی وابێ کە حکمکردن بەوەی خوای گەورە ناردوێتی خوارەوە واجبە کافرە بێ، کە باوەڕی وانە بێ کە ئەبێ ئەوە تەنفیزکا کە خوای پەروەردگار ناردوێتی خوارەوە حتمما کافرە. هەر کەسێک دید و بۆ چوونی خۆی بۆ داوەری و چارەسەری ناکۆچی خەڵکی بە دادپەروەرانەتر بزانێ وەک لەوەی خوای گەورە ناردوێتی خوارەوە ئەوە حتمما کافر. لە جەیەکی تری شەهری ابن تەیمیە ڕەحمەتی خوای لێبێ لە مەجموعی فتاوە لە مجەلەدی 35 جەخت لەسەرەوە کاتەوە فەرمێ ئەوی وەصفی شت بە حەڵاڵ و حرامە ناسێنێت هەر خوای گەورەیە، هەروەکو ئەوی کە پاداشت و سزا بۆ کار و کردەوەی چاک و خراپ دیارەکە هەر خوای پەروەردگار. لەمەوە ئەوە ڕوونەبێتەوە کە هەر کەسێ لە کێشەی سەرەکیەکانیە بە غەیری حکمی خوای گەورە داوەری بکا پێی کافرە بێت، حکمەکەشی ئەوەیە کە کابرا مرتەدە، چونکە ئەو جۆرە کێشانە بە غەیری شەریعەتی ئیسلام نابێ حکم بکرێت. هەر کەسێک بە پێی یاسایەکی تری غەیری شەریعەتی ئیسلام بڕیاری لەسەردان ئەوە پێچەوانەی خوا و پێغەمبەری خوا حکمی کردو و خۆی کردو بە شەریکی خوای پەروەردگار. لەگەڵەوەشە کە مافی یاسادا ڕشتن و حاکمێتی کە هی خوای گەورەیە لە بەڵگەنەویستە سەرەکیەکانی ئیسلامە لە داواکاریەکانی شایەتمان و مسلمان بوونە کەچی زۆر مسلمانانە بینین لێی بێ ئاگان یان جۆی نادەنێ، چونکە هەر لە دینەکەشە دید لێڵ و بیروێڵن یا کەوتونەتە ژێر پاڵەپەستۆی ئەم شارستانێتە ڕۆژ ئاواییە و تووشی شکستی دەروون و غیرەت پواوی بوون. ئەجینا ئاخر چۆنە بێ مسلمان چۆنە توانێت کۆمەڵگەی ئیسلامی ڕاگرێ لە کاتێکە کە مافی یاسا و ڕێسادانان بداتە دەست حاکمانە کە بە ئاشکرا ڕەفزی دینەکەی خوایان کردوتە و شریعەتەکەیان خستۆتە کەنار. چۆنە شێ ئەمە؟ چۆن مسلمانە توانێت کۆمەڵگەیەکی دادی خوایی پێکەوە ببنێ کافر و مرتەدەکان بەزەسەڵاتی سیاسی و توانای ئابووری و چەپۆکی سوپا و مخابراتیانەوە ئەی ڕوخێنەوە، وەکو شاعیرەڵێ
متى يبلغ البنيان تمامه إذا كنت تبنيه وغيرك يهدم. أري كي أم كوشكي تو دقات كوتاي كتو هر بنياتي أنيتو كساني تري رخينو. مسلمان هر لسرتاي باورهناني وقناعتي تواي بوهناوك أوي فرمانك أتو برهلستيك أوي حرام وحلال دياريك أوي ما في لبرسينو محاسبة كردني وردو درشتي هي هر خواهي قورو پروردگارو بس. چونکە مادام خی گەورە کردگارە شایانی پەرستنە، مادام شایانی پەرستنە دا هەر ئەویش مافی دیاریکردنی بەرنامە شریعەتی خی گەورەی. بۆیە لە سوورەی ئەنعامە فەرمووی و هەروە لە یوسفە ئین الحکم إلا لله، حکم کردن هەر بۆ خوایەوە بەس. ئەلا له الحکم، بەتەئکید حکم کردن هەر بۆ ئەوە. ئەلا له الخەلق والأمر، بەڵێ وەک ئەو خڵقاندوێتی هەر ئەویش فەرمان دەرەکە. لە سوورەی کەهف فەرمێ ولا يشرك في حكمه أحدا، هیچ کەسێک لە حکم دەرکردنی خۆیان بەشدار ناکە، یعنی خی پەروەردگار کەس ناکە بە شەریکی خۆی لە حکم دەرکردن. ئەمەش یعنی وەکو عەبدولقادر عەبدولعەزیزە فەرمێ هەر کەسێک یاسایەک یان بڕیارێکی پێچەوانەی شەریعەتەکەی خی گەورە بۆ خەڵکی بدا، ئەوە خۆی لە پەروەردگارەتیدا کردو بە هاو بەشی خی کردگار، چونکە خۆی لەگەڵ خی گەورەدا کردوتە داوەر و چارەسەری ناوکۆی خەڵکی بەڕاودیدی خۆی کردووە. شيخ ابن عثيمين رحمة إخوائي لبكرة قولوا برزان وشرعنا ساني زاناني ولاتي حرمين فرمي لا المجموع الثمين ككتابك أو كوكرا وتلكم للنوسيني أو لبرجي كم لله بربي السوسية فرمي ما في أسادانا حاكمتي إلا داوريكاني داوكاريكاني پروردگارتي إخوائي قولا. أحمد فايز لا كتابي طريق الدعوة في ظلال القرآن كبشيك إلا في ظلال القرآن كي سيد خطبي رحمتي درباري أما مسألة هنا وتوا لبشي دوهما كبناوي لا مشرع إلا الله يا سادان رنية جقل أخواي پروردگار أما معناي لا إله إلا الله كيا تيايا أفرمه معناي دين ئاوا دیارەکرێ ئاوا پێناسەی باوەڕ و ناسینی ئیسلام ڕوونەبێتەوە سیستمی کۆمەڵگەی مسلمان بەوە ئەناسرێتەوە بەرنامەی مسلمان لە ژیانیدا ئاوا دیارەکرێ ئاوا دەرەکەوێت کە ئیمان بریتی نییە لە چەند نوێژ و ڕۆژ و پرستنێکی تر بەڵکو لەگەڵ ئەم دروشمانی خواپەرستنیشیدا و پێش ئەمانەش ئیسلام بریتە لە خواناسی و خواویستیەک کە لە دڵ و دەروونە ئەچەسپێ بریتە لە سیستمێک کە حکمەکە بەرنامەیەکە کە دەخرێتە گەڕ سەروەریەکە کەچی بۆ دەرەبرد دۆخ و حاڵەتێکە لە دید و ڕوانگەیەکی دیاریکراوە هەڵقوڵاو هەروەکو کە سەرکردایەتیەکی دیاریکراویشە ئیسلام بێ ئەمانە ئیسلام نییە کۆمەڵگەیەک بە بێ ئەمانە چۆن خۆی بە مسلمانە زانێ چۆن مسلمان لەم لاو پرستنەکانی تەنها بۆ خۆی خاوەنی ئەنجامەدات و کەچی لەو لاوەش سیستمی حکم و ڕێسای ئابووری و دائرە و دەستگاکانی کۆمەڵایەتی و ئیداری خۆی نامۆ بە ئیسلام هێڵێتەوە نابێ ناشێ ناکرێ هەر هەموو ئەمانە بێ بگەڕێتەوە بۆ سەر چاوە سەرەکیەکی خواویستی ئەبێ هەر هەمووی بێتەوە چوارچێوەی دینەکە و لەسەر بناغەی ئیمان و ئیسلامەکە بنیاد بنرێتەوە هەرە بێ بەو شێوەیەش بێ کە خوای پەروەردگار ویستوێتی چونکە ئەمانە هەر سیستم و نەظم و دائرە و دەستگایەکی ڕوت نین ئەمانە هەر هەمووی لە داواکراوەکانی ئیمان و ئیسلامەتین ئەمانە لازم و مەلزومی شایەتمانن ئەبێ ئاڕاستەی هەمووشی هەر لەو سەرکردایەتیەوە بێ کە پێشەوایە و وەلەویشەوە وەربگیرە کە پێغەمبەری خوایە ئەمە کێشەی یاسادانان و حکم و داوەریە